باشە، خاڵێکی ترەیە کاک سەلام، فڕۆکەکە GPS ی تیا نەبووە، ئێرانیش موبەڕڕی بۆ ئەوە کە GPS ی لە فڕۆکەکەی سەرۆک کۆمار دانەناوە بۆ حاڵەتی ئەمنی بووە داینەناوە، ئەی ئەمە چۆنە؟ ئەتوانێ GPS ی دانەنا لەبەر حاڵەتی ئەمنی؟ ئەتوانێ دایمەنێ، کێشە نییە GPS، بەڵام تۆ سیستەمێ تایبەتی وڵاتی خۆتت هەیە، تۆ نیزامی IFF ت هەیە، فڕۆکەی دوژمن و هاوڕێت چۆن لێکەکەیتەوە لە ئاسمان بەردەوام ئەیبینی، تۆ مەنزوماتی ڕاداراتت هەیە، بە ڕادار تۆ ئەیبینیتن، یانی ئەو شتە هین نییە، عوزر نییە کە بڵێی من GPS ی تیا نەبوو فڕۆکەکەم. ئەی بە ڕادارەکانت لە کوێ بوو؟ دوایەوە تۆ ئەمە سەرۆکی وڵاتە ئەبێ فڕۆکەی جەنگی لە ئاسمان بێتن. بۆ حیمایەتی. ئەبێ لەو ناوچەیە تۆ zone ت هەیە ناوچەت هەیە کە ئەڵێن zone لەو ناوچەیە ئەبێ تۆ فڕۆکەی جەنگیت لە ئاسمان هەبێتن بەردەوام. شتەکە سەیرە. شتیان زۆر وت یانی بە ڕەسمی ئێران خۆی حکوومەتی ئێران بە ڕەسمی دوای 3 مانگی تر وەکو چۆن بڵێ ئەنجامی لێکۆڵینەوەکە ئاشکراکە وتی بەڵێ کەوتنە خوارەوەی فڕۆکەکەی سەرۆک کۆمار بەهۆی ناسەقامگیری کەش و هەواوە بووە، تەمێکی زۆر بووە و زائیدەن خەڵکی زۆر تیا بووە، یانی سەرنشینی زۆر لە زیاد لە حەد تیا بووە. ئەم دوو شتەی وت. بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە فڕۆکەکەی سەرۆک کۆمار دوو هێلیکۆپتەری لەگەڵ بوو، ئەی پەیوەندی نێوان ئەم هێلیکۆپتەرانە یانی بۆ نەما؟ خۆی ئەوە سەیرە تۆ دوو فڕۆکەت لەگەڵا بوو، بەڵام ئەو فڕۆکانەی تر هەردووکی ڕووسی بوون، لە جۆری می 17ی ڕووسی بوو، ئەمەریکی نەبوو وەکو ئەمە بێڵ 212. ئەم فڕۆکەوانە خۆی لیدەرە، خۆی فەرمانەدا بە دوو فڕۆکەکەی تر کە چیەکەن. دوای ئەوە کە تەم بووە خۆی فەرمانی داوە بەرز بنەوە پێیان. کە بەرزەبیتەوە تۆ بۆ بەرز نەبوویتەتەوە؟ دوای ئەم دوو فڕۆکەیە کە پێوەندی پچڕا لە بەینتانە چۆن بانگ بڵێین موجه ئەرضی ناکەن ئەوەی کە لە زەوی دانیشتووە ئەو ئەفسەرەی لەسەر زەوی دانیشتووە بڵێ فڕۆکەی سەرۆک پێوەندی نەما ئەو یەکسەر لەسەر خەریتەکە سەیری ئەکا لە چۆن ئەمە لەم ناوچەیە تەواو ئەلەوێ ئەگەڕێم بەدوای یان شتەکە زۆر سەیرە منیش خۆم لێی تێناگەم بۆ ئەو دوو فڕۆکەوانە لە چۆ بوون و ئیشیان چی بوو چیان ئەکرد دوایەوە تۆ فڕۆکەی سەرۆکە کەوتووە باشە کە ڕەتبووی پێوەندی نەما نابێ یەکێکی بسوڕێتەوە بگەڕێ ئەگەر تەمیش بێتن هەلیکۆپتەر جەوەکەیە یانی تەم ئەوە جەوەکەیە تەمە من لەگەڵتام کێشەم نییە تەم تەمەکە بەرزی چەنێکە لە قەد شاخەکە؟ لە لوتکەی شاخەکە زیاتر بەرز نابێتەوە. هەلیکۆپتەر بکەوێتە خوارەوە ئەوە گڕی گرتبوو سوتا. کە هەلیکۆپتەرەکە گڕی گرت سوتا، دوو کەڵە ڕەشەکەی هەر لە تەمەکە دەرەکەوێ بەرزەبێتەوە. ئەیبینیت. بە من مەڵێ نایبینم، ئەیبینیت. جگە لەوە دوای ئەوە ئێران ڕەسمێکی تری پەیا کردبوو یانی داینابوو، پارچەی هەلیکۆپتەرەکە یەکێکی تای پێوە بوو. بێڵ 212 تای پێوە نییە، ستاندە ئاسنە لەبانی دائەبەزێت. مێڵی ڕووسی تایەیە. سەیرە ئەو تایە لە کوێوە هاتووە داتناوە لە تەک فڕۆکەکە کە تەقیوەتەوە، سەی وێنەکان کە موتابەعەی بکە ئەوەی تیایە. یانی موبەڕڕەکان بۆ درەنگ داپۆشراوە، ئەی دایەپۆشم. تۆ ئەڵێی بە بێڵ 212 کەوتە خوارەوە، کە فڕی تۆ تەسویرت کردووە بەڵێ بێڵ 212 یە. دوای ئەوە هاتی بێڵ 212 کەوت تای پێوە نیە هەلیکۆپتەرە لەوێ کەوتبوو تای پێوەیە ئەمە هەمووی پرسیارە یانی.